لله رب العالمين والصلاة والسلام على خير خلقه محمد الأمين وعلى آله وصحبه أجمعين أما بعد اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه السلام عليكم ورحمة الله وبركاته. بەڕێزان لە دەرسی ڕابردوو باسمان لە مەسح الخفی کرد، باب مسح الخفی. گوتمان مەسحی خوف دوای ئەوەی کەوا ئیمامی نەوەوی باسی لە وضوء کرد لە شوشتنی پێیەکانی، دواتر هاتە سەر ئەوەی کەوا چۆن مەسحی خوف دەکرێتن، ئەوەشیان کەوا ڕێ پێدراوە کە بۆ موقیم شەو و ڕۆژێک بۆی هەیە ببەستیتن و موسافیر سێ شەو و سێ ڕۆژی بۆ هەیە ببەستی. کاتی ئەوەش کە موددەکە دەست پێ دەکا گوتمان لە پاش بەستنی دە پێکردنی هەر کاتێک کەوا دەستنوێژی شکا لەو کات کە دەستنوێژ کە شوشتوە لەو موددەی ڕا بۆی حساب دەبیتن لەو کاتی برێن شەو و ڕۆژەک یان لەو کاتی سێ شەو و سێ ڕۆژ بۆ موسافیری. ئەومان لە دەرسی ڕابردوو باس کرد گەیشت بووینە هەروەها گوتمان ولا یجزئ منسوج لا یمنع ماء فی الاصح ئەوەشمان باس کرد گوتمان ئەگەر هاتوو یعنی درابوو دروست کرابوو وەکو جاران سنین بوو بەدەستی برێن دەیان دروی ئەگەر هاتوو مەنعی مای نەکرد یعنی ڕێی لە ئاو نەگرت ئاو گەیشت بە پێی ئەوە جائز یعنی ڕێی پێ نادرێتن. ولا الجرقمان فی الاظهر، جرقمان ئەوە بۆ گەوتمان خوفێک لەسەر خوفێکیان لەبەر دەکرد، خوفی دووەمیان تۆزێک بەرینتر و گەورەتر بوو، ئەوە زیاتر بۆ مەسەلەی سەرما یانی کە سارد دەبوو زیاتر دەبەریان دەکرد، بۆیە تۆ ناتوانی لەسەر دووەمیان مەسح کەی، ئەگەر بتەوێ مەسح کەی دەبی لەبەر بکەیتەوە لەسەر ئەوەی یەکەم بکەیت. ئینجا گەیشتنە ئێرە ئەو مەتنەی کە دەفەرموێ ولا یجوز مشقوق قدم شد فی الاصح. ویجوز ببورن بەڵێ دروستە مەسح کردن لەسەر خوفێک ئەو خوفە مەشقوق بی یانی دڕابیتن شەق بیتن بەڵام لەسەر بن مەشقوقە قەدەمین کە مەبەستی پێی خوفەکەیە کە لەسەر پێ بەڵام شودە یانی دروابتەوە دروابتەوە چاکرابێتەوە بەو مەرجەش کەوا چاکرابتەوە کەوانی تەواو شوێنی پێیەکەی بشارتەوە نەمابیتێن ئەوە لەسەر ڕەئی ئەسەح لە مقابلەش کەش دەفەرمێ لا يجوز فلا يكفي المسح عليه لەسەر ڕەئی ئەسەح دروستە یەجوزە بەڵام لەسەر ڕەئی مقابلەکەی نابیتێن. ئینجا چۆنیەتی مەسحەکە چۆن مەسح بکەین دەفەرموێ ویسن مسح اعلاه واسفله وە هەروەها سوننەتە مەسحی اعلا کەوا ظاهری قەدەمە بیکەین کە برن کە ساتری برن لای پێوەیە واسفله تاوەکو ئەسفەلەکەش ژێرەوەشی جائز سوننەتە یانی سوننەت وایە کە سەر و بنی هەردووکیا مەسح بکەی بەڵام چۆن دەکەی دەفەرموێ خطوطا خطوطا چۆنە بەڕێزان بۆ نمونە گەر پێی ڕاست بمانەوێ مەسح کەین پاشپانی پێی ڕاستمان لە ناو لەپمان دادەین ئەوها ناو لەپی چەپە دادەنین هەنی لا خۆمان ئەوە دادەنێ سەرێرە ئینجا ئەوە لە ژێرەوەی ئەوە لە سەرەوەی دەستی ڕاستەمان لە سەرەوە دەستی چەپەشمان لە ژێرەوەی. خطوطەن ئەوهایە ئەتوو کە دەست لە سەرەوە مەسح دەکەی ئەوها دەست پێ دادەینی تاوەکو دەگاتە قاچت لە ژێرەوەش دەستت ئەوها دەبەی تاوەکو دەگاتە سەری پەنجەکانت ئەوە پێی دەگوترێ چی؟ خطوطەن بەو شێوازەی دەرێ بأن یضع یسراه تحت عقبه ویمناه علی ظهر اصابعه ثم یمر الیمنی لساقه تاوەکو دەگاتە ساقەکانی والیسری لأطراف اصابعه ئەوە بەم شێوازەی خطوطان ئینجا دەفەرموێ ویکفی مسمی مسح یانی ئەدنا مەسحی پێ بگوترێ کافیە چۆن ئەگەر بەبیرتان بێت لە مەسحی سەریشمان باس کرد مسمی مسح بە هەمان شت یکفی کافیە. ئینجا بەڵام ئەتۆ ئەگەر هاتوو مەسحت کرد چێن دەر مەسحت دەکەی غێر کە ئەدنا شت ڕێی پێدرایە چ دەڵێ دەڵێ ئەو مەسحە دەبی چۆن بیتن، ولا بد ان یکون المسح، ئەوە لە مەتنەکەی نیە، دەرێ یحاذی، یحاذی یەعنی مقابل، یەعنی یقابل، یقابل الفرض، پێ ئێوە هەمووتان دەزانن لە گۆزینگ بە خوارەوە تاوەکو دەگاتە چێن دەرێ سەری پەنجەکان، ئەوە هەمووی چیە؟ هەمووی شوێنی فەڕزە، فەڕزی شوشتنی پێیەکانە، ئەتوو دەبی ئەو شوێنەی کە مەسح دەکەی چێندەر بی؟ ئەوەی کە شوێنی فەڕزەکەیە ئەتوو بچی لەسەرەوەی گۆزینگ مەسح کەی ئەو ئەسڵەن فەڕز نییە هەر داخیلی شوشتنیش نییە وانیە؟ یەعنی کەواتە دەبیتن ئەو مەسحەی کە تو دەکەی موقابیلی ئەو شوێنەی کە فەڕزە کە دەکا لە گۆزینگ بەرەو خوارەوە، من ظاهر لا من باطنه الملاقی للبشرة، ئینجا دەفەرموێ الا اسفل الرجل وعقبها ادنی، یەعنی بۆ نمونە دەستی خۆت تەڕ کردبوو لای سەرت مەسح کرد کافیە تەواو. بەس ئەتوو بچی چێن دەر بکەی بەس ژێرەوەی بکەی ئەمە ئەوی تازە خطوطەن باسمان کرد چێن دەر بوو سەر بوون بەس ئەتوو بەس برێ ئەدنای مەسح دەکەم چێن دەر دەکەم مەڵاسم بەس بنی دەستەکی پێدا دەین وا ئەوە چم کرد مەسحم کرد درێ لا ئەسفەل الرجل وعقب یعنی پاژن چی پاژنەکەی بکەیت فلا یکفی المسح علیهما علی المذهب لە مەزهەبی ئیمامی شافعی نابی لای ژێرەوە بکرێتێن ئەوە کە لێرە بەڵام وەکو خطوطەن و سوننەن ئەگەر کردت هەمووت کرد دروستە ئەوە بەڵام ئەتوو بێ ئەدنا مەسحی دەکەم بەس دەچم ژێرەوە دەستێکی پێدا دێن مەسح دەکەم و نەخێر علی المذهب ئەوە نابیتێن لأن الاقتصار عليهما لم يرد چونکە ئەسفەلی رجل دەگەر عەقیب ئەوانە نەهاتووە ئەو ڕوخسەتەی کەوا دراشە چونکە عەلی کوڕی ئەبی تالیب پێشەوامان عەلی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت دەفەرموێ لو كان الدين بالرأي لكان أسفل الخف أولى بالمسح من أعلاه دەر ئەگە دین بەڕی بە ئینسان کێ دەری پیس دەبی بن پێ پیس دەبی خۆ سەر پێ کەم کەم حالەت هەیە وەنیە دەرێ ئەگەر دین بە ڕەئی با دەبا ژێری مەسحەکەی نەک سەری بکەی. وە هەروەها دەفەرموێتن وقد رأيت رسول الله صلى الله عليه وسلم يمسح على ظاهر يعني كأعلاه خفيه لای سەرەوەی خوفی مەسحی دەکرد. ئینجا ئیمامی نەوەوی دەفەرموێ قلت حرفه كأسفل حرف بخۆی حرف يعني لێوار. حرف یەعنی لێوار، لێواری چی؟ لێواری پێیەکانت وەکو چ وایە؟ وەکو ئەسفەل وایە. یەعنی چۆن ئەتوو بنەوە ئەگەر ئەدنا مەسحی لە بنەوە بکەی نابی لێوارەکانیش نابیت. کەواتە دەبی ئەگەر ئەدنای مەسحت کرد چێن دەربکەی بەس سەرەوەی بکەی. لاشتراکهما فی عدم الرؤیة غالبا چونکە لێواری پێ و بنی پێ ئەغلەبانە نابیندرێ. مەگەر تکرەم کابرا پێی خۆی بەرز کاتەوە ئەغلب وایە چێ دەردەبیندرێ سەرۆی پێ دەبیندرێ ژێرەوە نابیندرێتن ئینجا دەفەرمێ ولا مسح لشاک فی بقاء المدة کابرا دەستنوێژی شوشتبوو مەسحی کردبوو پێیەکانی دواتر شەکی لۆ دروست بوارەوە دەبی شەو ڕۆژێک تەواو ببی ئەگەر مقیمە دەبی سێ شەو و سێ ڕۆژ تەواو بی ئەگەر مسافیر بی ها دەرێ ئەگەر هاتوو تووشی شەک بوو مەسح نامێنێ دەبێت دەستنوێژ بشواتەوە پێیەکانی چ بکا بشوات بۆیە دەفەرمێ ولا مسح لشاک جا سواء ذلك المسافر یا مقیم هەرچی هانی هەبیتن في بقاء المدة هل انتقضت او لا ئایا شکایە تەواو بووە تەواو نەبووە دەفەرموێ نەخێر ئەوە نامینێتن فاذا شک فیها رجع الی الاصل چونکە بەخۆی مەسح چیە بەدەلە ئەسڵ وایە چیە شوشتنە وەنیە مەسحەکە چیە بەدەلە کە تۆ شکت لە بەدەلەکەی دروست بوو دەگەڕێ چێن دەرێ دەچێت سەر ئەسڵەکەی ئەسڵەکەش کەوا چیە کەوا شوشتنە. باشە گەر کابرا مەسحی خوفی بەستبوو تووشی جەنابەت بوو ئایا کە غوسلی لە خۆی دەردەکا دەبێ ئەو مەسحەی یعنی خوفەکەی لە پێ بکات و یان لە پێ ناکات و هەر لەسەریش مەسح دەکات بابزانین چ دەڵێ فإن أجنب ئەگەر تووشی جەنابەت بوو وجب تجدید لبس یعنی دەبی چ بکا؟ دەبی دایکەنێ دەبی خوفەکەی لە پێ بکاتەوە غوسلی تەواو لە خۆی دەرکا وجە بعد کمال الطهریش ئەگەر بەبیرتان بێ لە وضوءەکەس گوتمان نابی پێیەکی شوشتێ و بری باو پێ ڕاستە مادەم شتم دەبە بکەم قەینە دوایی پێی سەبە نەخێر دەبی چەپەش تەواو کە ئەوجا کامل غوسل بیتن ئەوجا ئەو کاتی دێ تەجدیدی لوبسەکەی دەکاتەوە. دەفەرمێ پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەو حەدیثێک کە صەفوانی کوڕی غسان دەفەرمێ کان رسول اللە صلی اللە علیه وسلم یأمرنا اذا كنا مسافرین پێغەمبەر صلی اللە علیه وسلم دەڵێ فەرمانی پێ دەکردین ئەگەر مسافر باین الا ننزع خفانا خفانا ئەگەر هاتوو لە سەفەر باین یەعنی فەرمانی پێ کردبووین کەوا خوفەکانمان لە پێ نەکەینەوە ثلاثة ثلاثة أيام بلياليهن إلا من. جەنابەتن ئیلا لە جەنابەت ئەگنا لە هیچ شتێک لە پێمان نەدەکردەوە ئەگە مسافیر بن تاوەکو سێ شەو و سێ ڕۆژی خۆمان تەواو دەکرد. ئینجا دەفەرمێ ومن نزع وهو بطهرین. تۆ شەو ڕۆژێکت بۆ هەیە مقیمی وەنیە؟ شەو ڕۆژێکت بۆ هەیە بەڵام بەر لەوەی شەو ڕۆژەکە تەواو بی هەستای لە پێت کردەوە ئایا چ دەکەی لەو حالەتەی؟ دەفەرمێ ومن نزع خفیه یان یەک لەوانە جا چ لە موددە بی چ ئینتیهای موددەش بی ها حتا گەر شەو ڕۆژەکەش تەواو ببیتن وهو بطهر بەڵام کاتێک کە لەبەری کردەوە هێشتا دەستنوێژی هەبوو چ دەکەی لەو حالەتەی؟ دەفەرمێ غسل قدميه دەبی پێیەکانی چ بکا؟ بشوات. ئەو ئەگە مدەی تەواو ببی ئەوە هەر هیچ مدە تەواو بووە کە دەستنوێژ دەشوا دەبی لە پێ بکاتەوە وەنیا پێیەکەی خۆی بشواتن دوایی دەبەر بکاتەوە بەڵام ئەگە مدەکە تەواو نەببوو چاکە مدە تەواو نەبوو شەو ڕۆژێکی بۆ هەیە بۆ نمونە ئەمڕۆ لەبەری کرد 24 سەعات چەند ئەگەر شەو ڕۆژێک بیتن کە 24 سەعات وەنیا 12 سەعات پاش 12 سەعاتی هەستا لە پێی کردەوە بەخۆی مدەکەی مایە وەنیا کە لە پێی کردەوە لەو حالەتێ چ دەکا ومن نزع بەڵام لە هەمان کات دەست نوێژی هەیە لەو کاتی کە لە پێی کردەوە دەفەرمێ غسل قدميه دەبی پێیەکانی خۆی بشوات. وفی قول لە قەولێکی دەرێ چ؟ یتوضا نەک ئیکتفا بە پێیەکان ناکا دەست نوێژی بە کاملی بشواتەوە. نا خوفی لەبەر کردیە مودەکەی مایە یان خەڵاس بووە هەر کاتێک کە مودەکەی مایە یان خەڵاس بوو هێشتا دەست نوێژی مایە کابرا یانی برێ پێویست بەوە ناکات دەست نوێژی بشواتەوە کە مادام لە پێی کردەوە چ مودەی مابی چ مودەی خەڵاس بیتن دەبی پێیەکانی خۆی بشوات. دەبی پێیەکانی بشوا لەسەر ئەسەح. لەسەر لەسەر ڕەئیەک ئەوە لەسەر قەولەکەی لەسەر غەزلە قەدەمی بەڵام وەفی قەولین لە قەولێک دەبێت دەستنوێژەکەی سەر لەنوێ هەمووی بشواتەوە هەر هەمووی بشواتەوە. دەی لبطلان كل كل الطهارة ببطلان بعضها كالصلاة دەرێ وەکو نوێژ وایە نوێژ ئەگەر بەشێکی ڕۆی حساب کە هەمووی دەڕەوە نیە بەشێکی باتڵ بێت تۆ گەر ڕوکنەکەت لە نوێژی باتڵ بێ هەمووی باتڵ دەبیتن دەرێ بە هەمان شتیش مادام ئەو کە لە پێ کراوە پێیەکەی خۆت ئەتوو نەشوشت بوو لەبەر چ پێی خۆت نەشت مەسحت کرد لەبەر خوفت کرد ئێستا خوفت لە پێی کردتەوە کەواتە دەبی چ بکەی دەبی پێیەکانت بشۆی ئەوە لەسەر ڕەئی لەسەر قەولەکەی نا لەسەر قەولەکەی بسەر و دەستنوێژەکەی بە کاملی بشۆیتەوە. مدەی تەواو بووە کابرا بەس لەسە تۆهڕە دەستنوێژی هێشتا مایە. کابرا هەیە سبێن دەستنوێژ دەچوە هەتا نوێژی عیشایش پێ دەکا بە یەک دەستنوێژ. شەو ڕۆژی خۆی تەواو کرد کە تەواو بوو کە شەو ڕۆژەکە تەواو بوو یعنی بۆ نمونە لەمڕۆ نیوڕانێ بەستیتی تا کەنجی بۆ هەیە سبەی نیوڕانێ سبەی نیوڕانێ لە پێی کردەوە کە لە پێی کردەوە ئەو کابرایە دەستنوێژی هەیە پێشی لە پێ بکات و دەستنوێژی شوست بوو پێیەکانی خۆی چی لێ کردبوو مەسح کردبوو کە لە پێی کردە پێیەکانی خۆی بشوە یەعنی نابی بە مەسحێک نوێژی دواتر بکا کە خوفی لە پێ نەبێ دیارە ها نابی بە مەسحێک کە خوفی لە پێ نەبی نوێژی لەسەر بکاتن ئەوەی کە ڕێی پێدرابوو لە چ حالەتێک ڕێی پێدرا نوێژەکان بکاتن کە خوفی لە پێدایە ئێستا ئەو خوفی لە پێی کردەوە ئەو خوفەی کە لە پێ کردووە ئەو دەست نوێژەی بە چ نوێژەکەیە بە مەسحێتی وەنیە؟ مادام بە مەسحەیتی خوفیشی لە پێ کردەوە نابی نوێژیت کە پێ بکاتن دەبی ئیلا پێیەکانی بشواتەوە یان لەسە ئەو قەولەی دەبی دەست نوێژی هەموو بشواتەوە. قەسدی من ئەوەیە کاک مەتەن ئەگەر ئەوەندە تەواو بوو مودەکە ئەوە دەست نوێژ هەر دەمینێ گەر خوفەکە ئا دەبێ دەتا نوێژی پێ بکا ئا خۆ دەست نوێژ خۆ دەست نوێژ ئەتوو بۆ نمونە ئەوڕۆ نیوەڕانی گوتمان دەبەرت کردیە تا سبەینی وڕانێ بۆت هەیە ئەتوو سبەینێ پێشی بۆ نمونە سەعات یەک ئەمڕۆ بەس دە پێت کرد سبەینێ تا سەعات چەند مەجالت هەیە سەعات یەک وەنیە 24 سەعات ناکا شەو و ڕۆژ 24 سەعات سەعات یەک ئەتوو لۆ نوێژی نیوەڕانی هەستە دەست نوێژی خۆت تەواو شوشت تەهارەتت کرد و دەست نوێژێکی دروستت شوشت ئەتوو ئێستا پێویستت بە دەست نوێژ شوشتنەوە لەوانەیە نەبیتن تا نوێژی عیشاش دەکەی لەوانەیە یانی بۆ نمونە بەڵام ئەتوو سەعات یەک چت کرد مدەت خەلاس بوو. مدەت خەلاس بوو، کە مدەت خەلاس بوو پێ چ دەکەی؟ خوفەکەی خەلاس دەبی لە پێ کەیتەوە، کە لە پێت کەوت دەبی چ بکەی ئەو جارەی؟ دەبی لۆ نوێژی عەسرێ نابێ نوێژی عەسرێ بە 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 پێیەک بیکەی کە بە مەسح کرایە کەچی خوفیش لە پێ نییە. کە خوفت لە پێ نییە یانی بزانە گو دائیمەن مەسحەکە هەتا خوفەکە هەیە کە خوف نەبوو نابیت. واضحە؟ پێیەکەی دەشوات و تەواو کێشەی نابیتن. مدەی خەلاس بووە ناتانێ مدەی خەلاس بووە کە مدەی خەلاس بوو یعنی دەبی دەبی هە پێکانی بشاتەوە مدەی نەما شەو ڕۆژەکە بۆ مقیمی سێ شەو و سێ ڕۆژ. حتا مسافرە ئەوە ڕوخسەتە. بەڵێ ئە دەچینە سەر الغسل باب الغسلی. واللهی لە مەزهەبی ئیمامی شافعی ئەمە ئەو ڕەئیە کە ئێستا بۆ ئێوەی بەڕێز نەقل ئەکەم من نارم ئەو ڕەئیم هەیە یان نیتم ئەوەی کە بۆ ئێوە نەقل دەکەم ڕێی پێ نادرێت چونکە مواسەفاتی خوف باسمان کرد گوتمان ئەگەر بە ناو ئاوکەتی پێت نابی تەڕ بی و نابی پیستی پێشت پیستەکەی بە هیچ نەوعێک نابی دیار بی. وە هەروەها ئەتۆ ئەگە مسافر بی یەعنی بۆنمونە جار وەها دەچیە دەرێ جا ئێستا خەڵک هەمووی لەسەر مافور و کومبار و ماشەڵڵا هەمووی ئەوەیە جاران هەمووی خۆر و دڕکوە دەبێ پێ بڕۆی بێی بچی ئایا دەکرێ ئەمە مەذهب ڕەئی مەذهبت بۆ ناقڵکەم ئەو هەیە قەولی تر هەیە ڕەئی تر هەیە مەذهبی تر بەڵێ هەیە بەس مەزهەبی شافعی ئەوەی کە ئێستا وەکو مەنەجا ئەمە ئەوی باس دەکەین ناچین ناو فەقی موقارەن ئەگەر بچینە ناو فەقی موقارەن دەبێ ئەوجا ڕایەکانی تر و بەڵگەکان و شتەکانی تر بینە گۆڕێ ئەوە وەکو ئەوەی دەرێ ئەو هەویرە ئاوێکی گەلە زۆری دەبێ ئەوە بە ئاسانی چارەسەر نابێ ئە گەیشتنە باب الغسل الغسل وهو بالفتح يعني بە الغسل بۆ شێوەش دەخوێنرێتەوە فعلەکەی غسل الشيء غسلا مصدرە والغسل تەماشا بە کەسریش هەیە و الغسل بە ضەمیش هەیە ئەگەر هاتوو بە ضەم خیندراوە الغسل بە مانای ئیغتیسال دێ یانی خۆشوشتن خۆشوشتنەکە جەنابەت کە لە خۆ دەرناکەی ئەوە غوسلە. وە هەروەها دەتانی لە بۆ ئەو ئاوەی کە لە بۆ غوسلیش بەکاردرێ ئەوەش پێی بگوترێ غوسل بە ئاوەکەش دەتانی بگوترێ ئەوە بە چانی ئەوە بە ضم ئەگەر هاتوو بە کەسرە خیندراوە والغسل غسل دەزانی بەس دەگوترێ بەو شتەی بەکاردێ کە لە کاتی غوسل یعنی ئەو سابوونە ئەو شامپۆیە هەر شتێک هەیە کە لە کاتی غوسل بەکاری دەینی بۆ خاوێنکردنەوە ئەوە غسلی پێ دەگوترێت. کەرستەکەی ئەو کەرسەی کە سابوونە شامپۆی هەر شتێک هەیە کە بەکاری دەینی بە فەتحەکەش و هەر مەسەلەی عەمەلی شوشتنەکەی بە هەمان شت ینی غەسەلە کە بشۆی جا لێرە لە کوتوبی فقی زیاتر غسل لە بۆ جەنابەت بەکاردێنن غەسل لە بۆ شوشتنی ئەعضای دەستنوێژ هەیە ئەوە زیاتر شوهڕە ئەوە بەکارهاتیە بۆیە کە جێت لێ دەبێ زیاتر لە کوتوبی فقهی الغسل مەبەستی پێ غسل لە جەنابەت لە خۆ دەرکردنە غسل غسلی دەم و چاوە غسلی دەستەکانە ئەوە بەکاردێتێن غسل لە ڕووی زمانەوانی زمانی عەرەبی یعنی سیران الماء على الشيء یعنی ئاو بەسەردا بڕواتن هەر شتێک ئاوی بەسەردا ڕۆی ئەوە غسلی پێ دەگوترێ لە ڕووی شەرعیش ئەوەیە کەوا ئاو بە هەموو بەدەنتدا بکەیت، ئاو بڕوا لەسەر هەموو بەدەنت نیەتیشت هەبی، ئاو بەسەر هەموو بەدەنت دا بڕوا نیەتیشت هەبیتن نەبی، ئەگەر نیەتت نەبوو ئەوە با ئاوەکەش بەسەر هەموو بەدەنتدا بکەی ئەوە غوسل حیساب نابیتێن. با بزانین چ کاتێک غوسل واجب دەبێ، دەفەرمێ موجبه ئەوەی کە غوسل واجب دەکاتن پێنج شتن، احدها یەک لەوانە موت مردن، ڕوح دەرچوون، یانی هەر کەسێک کە وەفاتی کرد واجبە لەسەر ئەو کەسانەی دەیشۆن نەک لەسەر ئەو، چونکە ئەو تازە ڕۆی تەکلیف لەسەری نەما. بەس ئەگەر کەس نەبی بیشۆن و کەفن و دەفنی نەکەن هەموان گوناهبار دەبن چونکە فەرضی کفایە ئەگەر هەندێکیش پێ هەستان ئەو لەسەروان لا دەکەویت کەواتە یەکەم شت مردنە تەنها شەهید نەبی. شەهید ناشورێت. شەهیدی مەعڕەکە لە جەنگ کە شەهید دەبی ناشورێت بە جلکی خۆی بە هەموو شتی خۆی دەنێژرێت. ها منداڵیش دەشورێ. ئێ ئەوە یەکەمیان مەوتە. وثانیها حیض حیض بەخۆی لە زمانەوانی حیض یەعنی کۆبوونەوە. حەوض کۆکردنەوە وەنیە؟ بۆ ئی ئافرەتی زیاتر حەیضی پێ دەگوترێت چونکە ئافرەت ئەو مدەیە حساب کە ئەو خینە کە ئەنەما لە ڕەحمی کۆ دەبێتەوە دواتر لە کۆتایی مانگی خۆی سوری مانگی خۆی ئەو خینە تیا دێتە دەرەوە خوای گەورە دەفەرموێ فاعتزلوا النساء فی المحیض ئێ ئەو نابێ لە ئافرەت نزیک ببیەوە بۆیە مەبەستیان پێ مەحیض لێرە حەیضە، هەروەها پێغەمبەر دروودی خوای لەسەر بێ لە حەدیثێک کە ئیمامی بوخاری دەگێڕتەوە کە بە فاتیمەی کچی ئەبی حوبەیشی حوبەیشی فەرموو، اذا اذا اقبلت الحیضة فدعی الصلاة، ئەگەر تووشی سووری مانگانە بوویت واز لە نوێژ بینە، و اذا ادبرت ئەگەر حەیضەکە خەڵاس بوو کۆتایی هات فاغتسلی وصلی خۆت بشۆ ئینجا نوێژ بکە. ئەوە یەکەمیان مردن مەوت، دووەمیان حەیض، سێیەمیان نیفاس. نیفاس لە نەفسی هاتیە، نەفس، نەفەسێک. دەبینی کە منداڵێک لەدایک ئەبی چیە؟ نەفەسێک زیاد دەبی وەنیە؟ نەفەسێک پەیدا دەبیتن، بۆیە پێی دەگوترێ نیفاس. نیفاسیش هەر وایە وەکو حەیضەکەیە، ئەو خوێنە کۆ دەبێتەوە لەناو ڕەحیمی ئافرەت تا ولادەت، لە کاتی ولادەت چ دەبێ خوێنە دێتە خوارێ غالیبەن، جار واش هەیە لەوانەیە منداڵێک لە دایک بی و پشکە خین لێ چنێت، بەس غالیب وایە خین دێتێن. بە هەمان شتیش نیفاسیش کە خوێنێکە کۆ دەبێتەوە دەفەرمێ دەم و حەیض ئەو دەمی حەیضەیە کە مجتمع کۆ بوویتەوە. ئەوە چەندەمان باس کرد؟ سێ. چارەمیان ورابعها چارەمیان وکذا. دائیمەن لە کتوبی فقهی شافعی ئەگەر گوتی وکذا ئەوی پاش کذای خلافی تێدایە. لە پاش کذای چیە؟ خلافی تێدایە. دەرێ وکذا ولادة لەدایک بوونێک تاوەکو دەفەرموون ولو علقة او مضغە عەلەقە پشکە خوێنە گوتمان ناو ڕەحیمی دەچی بە ڕەحیم چ دەکا دەنووسێتن وەنیە وەکو عەلەقەیەک مضغە ئەوەیە کە گوتمان ئەگەر شتێک بە ددان بگەزی سەیریکەی چی لێ دێ جێی دانەکان مەرحەلەی دوای ئەو ئەوهای لێ دێتن لە پشکە خینە حتا دەرێ ئەگە عەلاقەی و مضغەش بیتن بە هەمان شت بەڵام دەفەرموێ چ؟ وکذا ولادە بلا بلل یانی ئەگەر هاتوو خینی لەگەر نەبوو تەڕاتی لەگەر نەبوو فی الاصح لەسەر ڕەئی ئەصح ئەوەش بە هەمان شت چیە؟ ئافرەتەکە دەبی چ بکا؟ دەبی خۆی بشوا لأنه منی منعقد چونکە مەنیەکە کۆبوویتەوە بووە بە مضغەیەک یان عەلەقەیەک. کە دەرێ غالیبەن وایە یەعنی خینی دەگەردایە ئەگەر کو جارێک وەها ڕوو بداتن خینی لەگەر نەبیتن ئەگنا غالب وایە کەوا خینی لەگەردایە بۆیە دەفەرمێ ولأنه لا يخلو عن بلل غالبا غالب وایە هەر بلل خینی هەر دەگەردایە ئینجا بۆیە دەفەرمێ فأقيم مقامه كالنوم مع الخارج یەعنی وەکو لە جیاتی وی داندرایە عیلاقەی پێدا نییە. ئەوە فی الاصح لە مقابلەکەی نەخێر ئەوە پێویست ناکاتن لەبەر ئەوەی لا یسمى منیا چونکە ئەوە وەکو نیە ببێتە مەنیەک ببرێ خارج ببێتە دەرێ اعتباری بۆ ناکرێتن ئەوە ڕەئی مقابلەکەیە لە ئەصحەکەی نا دەبی چ بکاتن بە هەمان شت دەبی غوسل لە خۆی دەربکا. لەوانەیە پرسیاری ئەوەشتان هەبێ برێن ئەدی گەوە منداڵ ئایا دەشورێ یان ناشورێ؟ ئەو بابەتێکە ئینشاڵا لە ئەگە گەیشتینێ لە کتاب لە جەنائیز لەوێ ئینشاڵا باس دەکەین باشە؟ ئه ئەوە یەکەمیان مەوت دووەمیان حەیض سێیەمیان نیفاس چارەمیان ولادەت پێنجەمیان ئێستا احتمال لە پرسیارێک بکرێ برێ ماشە مامۆستا تازە باسی نیفاست کرد ولادەت بوو وەنەبوو؟ ئەوە ولادەتی تەبیعیە. ئەوەی وەکەزایەکەی یەعنی لەبارچوونەکانە دیارە ها خێر نیفاس یەعنی نەفسێک یەعنی ئەو منداڵە بە زیندوویی بوو پەیدا بوو نەفسێکە تەواو ئەوەی چارەمی بۆ جیا کردەوە ئەوە نەبووە نەبووە نەفەس نەبووە نەفسێکی نوێ بێتە دنیا بۆیە جیای کردەوە بەڵێ. هەر عەلاقەوە ئەوە هەر ئەسڵەن جارێ هێشتا نەبوویتەوە. ئه وە هەروەها وە جەنابەتون جەنابەتیش بەخۆی جەنابەت لە لوغەتا یانی البعد والجار ذی القربى والجار الجنوب جنوب قربى یعنی نزیک جنوب یعنی بعید. بۆیە ئەو کەسەش تووشی جەنابەت دەبیتن یعنی کەئەنەما دوورە دوورە ها ئەی وایە هەموو شتەکەت پێ ناکرێ وە نییە نوێژت پێ ناکرێ ها قورئانت پێ ناخوێندرێتن دوور دەکەویەوە لە ڕووی شەرعانیش دەفەرمی أمر معنوي يقوم بالبدن ئەمرێکی مەعنەویە تووشی بەدەنی ئینسان دەبیتن ڕێت دەگری کەوا تو نوێژێ بکەی یان ئەو شتانەی کە پێویستی بە تەهارەت هەیە. وە هەروەها پێنجەمیان جەنابەت، جەنابەتێک بەچی دروست ببی؟ بدخول حشفة، حشفة تکرم یەعنی سەری زەکەر، ئەگەر هاتوو دخولی سەری زەکەر، جا حەتتا لە کوتوبی فقهی دەفەرموون حەتتا بلا قصد یش بی، حەتتا ئەگەر هاتوو ئەو زەکەرە دەفەرمێ شەل بیتن تەواویش نەبیتن یان یعنی ئیشی خۆی پێ نەکرێتن بە هەمان شت ئەو قەدریها ئەگەر هاتوو تووشی حادیسەیەک بوو سەری زەکەری نەمابوو دواتر هەستا ویستی لەگەڵ خێزانی خۆی جووت ببێ قەدەری چی بۆ حساب دەکرێ جارەی قەدەری سەری زەکەری بۆ حساب دەکرێت. ئەوا ئەگەر هاتوو بڕابوو ئەو دخولە لە بۆ چ ببیتن حشفة الذکر بحشفة أو قدرها فرجا دەبی داخلی فەرجێک ببیتن جا دەفەرموون ئەو فەرجە ئەگەر مشتهیش نەبیتن یعنی منداڵێکی زۆر زۆر کچکە بی یان پیرێکی تاپەک کەوتوو بیتن یان ئەگەر هاتوو بەهیمە بی حەیوان بیتن یان ئەگەر هاتوو مردی بیتن هەر کەسێک ئەگەر ئەو جۆرە ئیشانەی کرد ئەوە غوسلی لەسەر واجبە مادام دخولی حەشەفەی دەکرد لە بۆ فەرجێک بووە ئەوە بە هەمان شت غوسلی دەکەوتە سەر ئەو کەسە ئەگەر هاتوو ئەم جۆرە ئیشەی ئەنجامدا. پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرمێ اذا التقى الختانان ختان ئەو دوو شوێنانەی کە خەتەنە دەکرێ وەنیە ئەگەر پێک گەیشتن وجب الغسل غسل چی دەبیتن؟ واجب دەبیتن. دەفەرموێ وان لم ينزل حتی ئەگەر هاتوو ئاویش دێتە خوارێ هەر واجب دەکا بەڵام دەفەرموون ئیلتیقایەکە مەبەستیان پێ چیە؟ پێ دخولەکە دەبی ببی ئیلاج ببیتن دخول ببیتن. کەواتە پێنجەم شت جەنابەتێک جا ئەو جەنابەتە یان ئەوەتەیە بە جووت بوون لەگەڵ خێزانی بۆ نموونە یان بخروج منی بە دەرچوونی مەنی من طریقه المعتاد کە لە سەری زەکەر دێتە دەر وەنیە؟ ئێ وغیری ئەدی غەیری وی چیە؟ ئەگەر هاتوو لە سەری زەکەر دەرنەچوو بوو بەرکو لە لە غەیری و یەعنی بۆ نموونە لە زەکەری کونێک هەبوو سەری زەکەری گیرابوو بەڵام دەفەرموون مەرجێکی بۆ دادەنێن دەبی سەری زەکەر گیرایە لە بۆڕی زەکەرەکەی لەوێ کونێک هەیە لەوێ مەنی هاتە دەرێ دیسان غوسلی لەسەر واجب دەبیت. یان تکرم یان عەیب نەبی لە گونەکانی ئەگەر هاتە دەر کونێک لە گونەکانی بوو هاتە دەر بە هەمان شت ئەوە غوسلی دەکەوتە سەرێ بەڵام مع انسداد الاصلی دەبی شوێنی ئەسڵیەکەی خۆی کە سەری زەکەرە لەوێ دەردەچی ئەوێ قەپات بووە داخرایە. ئەوە جەنابەت پێنجەمیان بوو بە دوو شێوە بوو یان ئەوەتەی جووت بوون لەگەڵ خێزان یان بە دەرچوونی مەنی. با بزانین مەنی چۆن دەناسرێتەوە، ویعرف بتدفقه مەنی بەوە دەناسرێتەوە بە تدفق یانی فڕەدان چەند جار لە دوای یەک نەک حەتا لە کتێب ناڵێن ئینزال بەس هاتە خوارەوە نا تەبیعەتی مەنی ئەوەیە بە تدفق یانی بە یەک لە دوای یەک فڕە دەداتن. بأن يخرج بدفعات دفعە لە دوای دفعە چونکە دەفەرمێ من ماء دافق ئەوە تەبیعەتی ئاو ئەوهایە بۆیە پێش دەگوترێ مەنی لأنه يمنى أن يصب دەڕژێتن بەسەر ئەوە یەکەمیان بە تەدەفق دەناسرێت دووەمیان ئەو لەذەتین هەستکردن بە لەذەت بخروجه بەڵام لەذەتەکە لە چ کاتێک؟ بە دەرچوونی، کە لەذەت کە مەنیەکە دەردەچی بە لەذەت ئەوەش بە هەمان شت ئەوە مەنی دەناسرێتەوە وە هەروەها چۆنیت کەش دەناسێتەوە ئەو ڕیحی. عەجین، عەجین یەعنی هەویر، بۆنی هەویر، بۆنی هەویری لێ دێ، بەڵام لە چ حالەتێک؟ ئەگەر ڕەتب بی یەعنی تەڕ بی. ئەدی گەر وشک بۆوە چۆن دەناسرێتن؟ بۆنەکەی نەمابوو، دەرێ ئەو بەیاضی بەیضین، سپیاتیس هێلکە، ئەوە لە حالەتی وشک بوون بەو شێوازەی چ لێ دەکرێتن؟ دەناسرێتەوە. فإن فقدت الصفات ئەدی ئەگەر هاتوو تەدەفوقی نەبوو، لەذەتی نەبوو، بۆنی نەبوو، ڕەنگی وەکو ئەوە نەبوو لە حالەتی شک، ئەو سیفەتانەی نەبوو کە تازە باسمان کرد، فإن فقدت الصفات فلا غسل، غوسلی لەسەر نییە. ئەو کاتی ئەگەر دەرچوونی هەر شتێک بێ غوسلی لەو حالەتی ناکەوتە سار، لأنه ليس بمنی، چونکە ئەوە مەنی نییە. والمرأة كرجل، ئافرەتیش لەو سیفەتانەی باسمان کرد وەکو چیە؟ وەکو پیاوە، في أن جنابتها تحصل بما ذکر، ئەوەی کە باسمان کرد بە هەمان شت تووش دەبیتن. جا لێرە هەندێک دەڵێن باشە ئافرەت وەکو پیاو تەدەفوقی مەنی نییە چۆن دەناسرێ؟ ئیمامی غەزالی ڕەحمەتی خوای لێ بێت دەفەرمێ لا یعرف منیها الا بالتلذذ، ی ئافرەتی بەس یەک سیفەتی تێدایە ئەویش چیە؟ تەلەذذە، هەست بە تامەکەی دەکات چێژەکەی دەکاتن ئی ئافرەتی بۆی دەناسرێ وەکو ئی پیاو چەند سیفەتێکی هەبوو ئی ئافرەتی دەفەرموون بەو جۆرەی دەناسرێ ئەویش ئەو فەرموودەی کەوا ئیمڕەئەی ئەبی تەڵحە هاتە لای پێغەمبەری خوا فەرمووی قالت یا رسول الله صلی الله علیه وسلم ان الله لا يستحي من الحق، خوای گەورە شەرم لە حەق ناکاتن. هل علی المرأة من غسل اذا هی احتملت، ئایا ئافرەت ئەگەر تووشی ئیحتلام بوو غوسلی لەسەرە؟ فقال رسول الله صلی الله علیه وسلم نعم اذا رأت الماء، ئەگەر ئاوی بینی، ئەگەر ئاوی بینی ئافرەتیش بە هەمان شت غوسلی دەکەوتە سەر. با بزانین ئەگەر کەسێک غوسلی کەتە سەر چی لەسەر حەڕام دەبی؟ ویحرم بها، حەڕامە بها ای بالجنابة ما حرم بالحدث، حدثی ئەسغەر چ بوو؟ ئەوەی کە باسمان کرد گوتمان قورئان خوێندن بوو، نوێژ بوو، ها یەکەم شت نوێژە، ئەوە ئەسڵەکەیە، تەوافە، قورئان خوێندنە، ها ئەو شتانەیە بە هەمان شت لەسەرویش حەڕامە ئەسڵەن ئەوە گەورەتریشە ها جەنابەت گەورەترە لە حەدەثی ئەسغەر وەنیە حەدەثی ئەکبەرە ئه دەفەرمێ لأنها أغلظ منها وهەروەها حەرامە بە جەنابەت دوو شتی تر کە باس دەکا یەکەمیان المکث مکث یعنی مانەوە مانەوە لە مزگەوت یعنی کەسێک گەر جەنابەتی لەسەر بوو نابی نامزگەوتێ بمێنێتەوە نابی بمێنێتەوە. خوای گەورە دەفەرمێ ولا جنوبا الا عابر السبیل یعنی لا عابر یعنی بڕۆ بەناو دا بڕوات. کەواتە لێرە کە دەرێ بالمکث مکث یعنی مانەوە ئەدی چون و هاتن چونکە ئەوەش هەمان شتی هەیە بەس عبور ڕێت پێ دەدرێ عبور یعنی ڕۆیشتن. بەخۆی چ دەفەرمێ الا والمکث بالمسجد الا عبورا مەگەر بەناودا بڕوا لا عبورە ببورە لا عبورة الا ئەگەر هاتو عبور نەبیتن یعنی ڕۆیشتن بەناو ئەو دروستە. جا لێرە هەتا مەرجێکی بۆ دادەنێن لە کتێبی فقهی دەفەرمێ وەکو ئایەتەکەی تازە خوای گەورە دەفەرمێ الا عابری السبیل وەنیە الا عابری سبیل الا بەو شێوازەی لەبەر ئەوەی کە دەفەرمێ ولما وکما لا یحرم لا یکره کەمە حرام نەبی مەکروهیش نییە دەفەرموێ ئەگەر هاتوو کەسێک بەناو مزگەوت دا ڕۆیشت دا ڕۆیشتن گوتمان ڕێی پێدرایە وەنیە بەڵام بەناو مزگەوت دا ڕۆیشت مەبەستێکی هەیە تێبینی ئەو ڕێگایە لە بەوی نزیکترە ئێوە مەبەستی هەیە وەنیە لە باتی بەسەر ڕێگایەکی دوورتر بەوێدا دەڕواتن یان دەبینی کەسێک هەیە دەچی بانگی دەکاتن بەس نابی لەوێ بمێنێتەوە مەبەستی هەیە ئەگەر هیچ مەبەستی نەبوو عبوری بەس بەناودا کرد دەفەرموو ئەوەش مەکروهە چونکە کەئەنەما ڕێز نەگرتنەکە لە چ لە مزگەوت مزگەوت شوێنێکی پیرۆزە. هەروەها پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ، لا یقرأ الجنب ولا الحائض شیئا. من القرآن ئەوە کە پەیوەندارە زیاتر بەچی بە مەسەلەی قورئان. اللە اکبر اللە اکبر. کەواتە لێرە ئا ببورن ئەوە دووەمیانە یەکەم شت مکث بالمسجد لا عبورا وثانیها دووەم شت کە بە جەنابەت ناکرێتن القرآن قورئان خوێندن حتی دەفەرموون ولو بعض آیە ئەگەر یعنی کەمێک لە ئایەتێکیش بی نیو ئایەت بیتن نابیتن بخوێنەوە لەبەرئەوەی دەکا ڕێز نەگرتنی قورئان ئەو فەرموودەی پێغەمبەر صلی اللە علیه و سلم کە تازە خینمانەوە کە ئیمامی ترمذی گێڕایتەوە دەفەرمێ لا يقرأ الجنب ولا الحائض شيئا من القرآن زانایان چۆن لا يقرأ لێرە لێکیان دایتەوە لا يقرأ يعني يعني ناخوێنتەوە ئەو بە خەبەرە ئەدی گە بکەیتە ئەمر لا یقرئ الجنوب نەخوێنتەوە کەسێک جەنابەتی لەسەر بی نەخوێنتەوە ئافرەتێکە گە حائض بی بە هەمان شت نابی ئەوانە چ بکەنە دوا نابی قورئان بخوێنن ئه وتحل اذکاره حەلالە چ بکەی؟ بەس ئەذکاری چ؟ اذکاره قورئان یەعنی بۆ نمونە سواری سیارە بوویت سبحان الذي سخر لنا هذا وما كنا له سورەی زوخرف ئاياتی 13 ئاياتە ونیا ئەتو لێرە بەنیەتی چ دەخینەوە بەنیەتی زکر بەنیەتی قورئان ناخوێنەوە چیە تەعزیەیەک یان کەسێک خەبەرێکیان پێدای فلانە کەس وەفاتی کرد انا لله و انا الیه راجعون ها چەندێکە لە ئاەتێک وەنیا مادامە تو بە نیەتی زکرت خیندەوە کەچی قورئانە ئەوە حەلالە بەڵام نابێ نیەتی قورئانت بی نابێ کە وەکو ئایەت بیخوێنیەوە وەکو زکرێکی قورئانی دەیخوێنیتەوە. و اقله بابزانین اقلی غسل ئینسان چۆن غسل لە خۆی دەردەکا و اقله ای الغسل واجب دوو شتە یەکەمیان نیەت و ڕەفعی جەنابەت نیەتت وایە کە ئەو جەنابەتەی لەسەر تا حکمێکی مەعنەویە هەری دەگری. هەمووی بە ئەزکار ئەزکاری حەدیس کێشەمان نییە. سوڕەی موڵک ناتانی بخوێنی. چونکە ئەوە قورئانە. بەس سوڕەتی ناس و فەرق بە وەکو دەتانی وەکو دوعا. یعنی تو سەیرکەن ئەو شتانەی وەکو دوعا وەکو زکر ڕێت پێدراوە دەتانی بخوێنی. وەکو قورئان ناتانی کە تو سوڕەی مولک لە بەچ دەخوێنی وەکو قورئان دەخوێنی کەواتە ناوی بخوێنی ئەو ئەزکارە نا قەیناکە ئەزکارە بەس وەکو ئەسل چیەوە قورئانەوە ئەوە قورئانە جێدان دروستە جێدان هیچ کێشەی نییە ها لە دڵیش والله اعلم دروستە والله اعلم بەڵام ئاگادار بە زمانت تەلەفز پێ نەکات نەیکەیتە تەلەفوظ. با نەفسی شتە بەس مەبەستی چیە ئەو ئایەتە نا ئەو ئایەتە رێ وەکو زکر دەخوێنی. وەکو زکر لە کاتەکەی سوڕەتەکە بەخۆ زکر نیە ئەو سوڕەتە لەو لەو کاتەی خیندرایتەوە فەرقی بکە دەگەر ئەوەی تر فەرقیان هەیە باشە برا فەرق لە مابینی ئەو شتە بکرد یعنی ئەتۆ ئەوەی سوڕەی مولک سوڕەتێکی کاملی قورئانە ئەتۆ ئەو ئاەتێ لێ دەخێنی سا ئینا لله و ئینا ئیلەیه ڕاجعون ئاەتێکی تاوە خەڵک زیاتر کە جێی لێ دەبی بەس جێ لێ دەبی هە بەس کرد جێ لێ دەبی خەڵک وەنیا کە تو سواری سیارە دەبی سبحان الذي سخر لنا هذا بەچ دەڵێت و ئاەتێک دەخوێنیەوە ئەگەر لێت بپرسم نارێ ئاەتێک دەخوێنمەوە بەڵام سوڕەتی مولک ئەگەر لێت بپرسم چارەی دەرێ سوڕەتێکی دەخوێنمەوە کاکە ئەجا با سوڕەت ئەو دوو سوڕەتە والله اعلم والله اعلم دەستە بابی دوعا بابی دوعا کەواتە لێرە وەکو قورئان ڕێت پێ نادرێ وەکو قورئان وەکو زکر وەکو دوعا والله اعلم کێشەی نابیت ئاگادار بن باشە نی فەصل بکەن لە نێوانیان ئەقەلی غوسلیش ئەوەیە غوسلی واجب ئەوەیە کەوا ئینسان ڕەفعی نیەتی هەبیتن نیەتی جەنابەتە ئەوجا ئافرەت حەیزی لەسەرە نیفاسە منداڵی بووە ڕەفعی ئەو حوکمەی لەسەر دەکات یان ئەو ئیستیباحەتی. مفتقر الیه، ئەو شتانەی کە پێویستیان بە بە تەهارەتە، نوێژە، تەوافە، قورئان خوێندنەوە نیە، ئەوانە پێویستیان پێ ئەتوو ئەو نیەتەی دەینی یان ئەو ئەدائی فەرضی چ دەکەی؟ فەرضی غوسل دەکەیت، فەرضی غوسل. مقرونة چ کاتێک ئەتوو نیەتەکەی دەینی؟ لێرە بأول الفرض. ئەوەلی فەرز کە دەستت پێ کرد کە تو ئاوت بە خۆدا کرد جا ئەمە ئەغلب وایە ئاو بە چ دەرداکەین؟ سەر. لێرە دەفەرمێ سواء کان من اعلاه او من اسفله لە پێت دەست پێ کرد مادام لە پێت دەست پێ کرد دەبی کە دەست پێ کرد دەست دەست پێکەکە دەی بچ بیتن نیەتت هەبی ئەوجا لە سەرت دەست پێ کرد نیەتت هەیە کە غوسل لە خۆت دەرکەی لە پێت دەست پێ کرد نیەت هەیە کە چ بکەی غوسل لە خۆت دەربکەی چونکە دەر ئیذ لا ترتیب فیه چونکە لە غوسل تەرتیب نییە لە غوسلا تەرتیب نییە بەڵێ لێرە باس کراوە دەڵێ دروستە تەرتیبی تێدا نییە حتا تو کە دەچێ ناو ئاویش ئەو نمونەی مامۆستای زۆر جوانە کە تو دەچێ ناو ئاو یەکەم جار غالیبەن وا خەڵک پێی خۆی دێختە ناوێ نەک هەندێک هەیە نەک سەیر لێت هیچ سەر و سەر دەچێ غالیب وایە کەوا پێی خۆی دێختە ناوێ وانیە بەخۆی تەرتیب لە غوسل نییە یعنی وەکو دەست نوێژ نییە غوسل وەکو دەست نوێژ نییە برێن تەرتیبی تدا بیتێن فلو نوى بعد غسل جزء منه یعنی بۆ لە سەرت دەست پێ کرێت و ئاوت بەسەری خۆدا کرد سەرت تا ئێرە تەواو بوو ئەوجارە خەریکە بە شانەکانت داکەی تازت بە بیر دێتەوە تازە نیەت دێنی وەنیە غێر کە تازە بێتەوە سەرت داخلی نیەتەکە بوو یان نا داخل نەبوو وەنیە دەفەرمێ وجب اعادة غسله دەبی سەر لە نوێ دەست پێ بکەیتەوە کەواتە هەموو ئەعضایەکانت دەبی لە ژێر نیەت هابیتن نابی بەشێک داخلی نیەت بی نەشێک بەشێکی خارج بیتن ئینجا وتعمیم شعره وبشره شعر ئەو یعنی هەموو مووەکان مووەکانی لاشەت دەبی هەر هەمووی تەڕ ببیتن و هەروەها بەشڕا یعنی پیست پیستیشت دەبی هەر هەموو تەڕ ببیتن ظاهرا وباطنا وإن كثف حتى ئەگەر چڕیش بیتن حتى لێرە دەرێ ويجب نقض الضفائر ضفائر پرچێ ئافرەت دەکاتە کەزی دەرێ دەبی بیکاتەوە دەرێ دەبی بکاتەوە بەڵام ئەگەر زانی ئاو ناگاتە بنی ئەگەر زانی إن لم يصل الماء إلى باطنها ئەگەر پرچەکە زۆر چی پێ دەڵێن محکەم جاروا ماشاءاللە هەند قەیم کەزیەکان دەبەستن دەڵێ نەزانم چیە ئەگەر کەزیەکە شل بی ئەوە دیارە ئەغلب وایە ئەو ئاوە چ دەکا دەستە ناوی هەمووی تەڕ دەبی ئەو واللە اعلم پێویست ناکات چونکە لێرەش کە لە شەرحەکەی باس دەکا دەفەرمێ لە چ کاتێک إن لم يصل یعنی ئەگەر زانی ئاو ناستە ناو پرچەکەی کە کەزی کردووە دەبی کەزیەکەی چ لێ بکاتن بکاتەوە حتی وبشره بشره دەفەرمی حتا بنی نۆکەکانیشت هەمووی دەبی تەڕ ببیت ئاوی بگاتێ ئینجا مامۆستا ڕێگر ئەوە ئەوە ڕێگرە ولا تجب مضمضة مضمضەی تێدا واجب نییە ولا استنشاق ئاو چ پێ دەرن ئاو کردن لە لوتە بل يسن سنەتە ئێستا دێینە سەرێ کە باس دەکەین وأکمله ئەکمەلی غوسل چیە ئەوە ئەقەلەکەتان زانی نیەت و تەعمیمی بەدەن و موەکانت هەموو ئاوی بگاتێ ئەکمەلەکەی چیە ئەکمەلی غوسل ازالە القذر ئەو پیسایی کە لەسەرێتی لەکرێن گوت نووسا قذر نووسا بە ذال بەس بفتح وەنیا ئه ئەو پیسایی کە لەسەریتی با خاوێنی کاتەوە یەکەم جار ثم لە پاشان پاش ئەوەی کە پیساییەکەی لابرد الوضوء دەست نوێژ بشوا کاملا کە دەرێ کامل یعنی یعنی لەسەری تا چی بکا پێیەکانیشی بشوا ئەجێ ئێستا باس دەکەین پێیەکانی خلافێکی لەسەرە تەسمیە دەینی و بە ئیتباعی ئەو حەدیسەی کە پێغەمبەر صلی اللە علیە و سلم کەوا کردی بەو شیوازە دەکەیت وفی قول لە قەولێکا یؤخر غسل قدميه تەماشا لێرە چی عیبارەتێکی بکاری نا غسل نەگۆ غسل غسل گوتمان لە بۆ چیە غسل عضوێک ئەندامێک دەشێ وەنیە بۆیە دەفەرمێ لە قەولێک دەڵێتن پێیەکانی تاخیر دەکا یعنی کە تو کە دەست نوێژت شوشت پێیەکانت ناشۆی جارێ ئینجا دواتر چ دەکەی ثم چونکە حتا لەو حەدیسەی پێغەمبەر صلی الله علیه وسلم دەفەرمێ ان النبی صلی الله علیه وسلم اغتسل من الجنابة فغسل فرجه بيده. بە دەستەکانی فەرجەکەی خۆی خاوین کردەوە شوشتی، ثم دلک بها الحائط، پاش ئەوەی کە دەستی برن بە فەرجی خۆی خاوین کردووە ئەو مەنیشەی لەسەر بوو بە حائط بە دیواری داهینا، ثم غسلها دەستەکانی شوشت، ثم توضأ وضوءه للصلاة، چۆن دەستنوێژ لە بۆ نوێژێ دەشۆی ئەوها دەستنوێژی شوشت، فلما فرغ من غسله ئەو جارەی کە لە غوسلی بۆوە نارێ لە دەستنوێژەکەی ئینجا دەفەرمێ غسل رجلیه پێیەکانی شوشت ثم تعهد معاطفه هەندێک کەس هەیە ماشەڵا بڕۆکە قەڵەون گۆشتی ئەویان هەموو چ پێ دەرن چوینە سەر یەکتر یعنی ئەگەر دەست بە ژێر دانێنی ئەوە نەکات چ لێ دەکا ئەو شوێنانە ئاویان ناگات یان بن باڵەکانت جاروها وەنیە هەندێک شوێن هەیە ناوەن ئەغلەب وایە تەڕ دەبن بەس هەندێک شوێن هەیە یعنی بۆ شێوازانەی دەرێ وەکو ژێر یعنی بن هەنگڵەکانی یان ئەوەی کە گۆشت هاتی تۆ سەر یەکتر تعهد یعنی بە هاتنە سەر یەکتر ثم يفيض الماء على رأسه ئاو بەسە سەریدا دەکا ويخلله تخلیل ها دەستی پێدا دەینیتن ئینجا ثم شقه الایمن ئینجا ئاو بەلای ڕاستەیدا دەکا ثم الایسر ئاو بەلای چەپەیدا دەکا بۆ بە ڕاستەش ئەو حەدیسەکەی پێغەمبەر صلی اللە علیه وسلم کان یحب التیامن فی طهوره ئینجا ویدلک تدلیک یعنی چی ها دەست پێدا هینا دەستی خۆی پێدا دەینیتن ئینجا ویثلث سێ جار فیغسل رأسه ثلاثا ثم شقه ئەجا دەت نەک ئەوە یعنی غوسلەک تەواو کەی ئەوجا بێ سەر دووەم غوسلی تۆم تەواو کەی بێ نا سێ جار ئاو بەسەردا دەکەی سێ جار ئاو بەلای ڕاستت دەکەی سێ جار ئاو بەلای چەپتدا دەکەی وەکو دەستنوێژ چۆن دەست کە دەگەیتە دەستت سێ جارەوە دەشۆی ئەوجا دەچێ سەر چەپەکەی بەم شێوازەی ئەوە وەکو برن تەبیعی ئەدی ئافرەت چ دەکەن وتتبع لحیض اثره مسکا ئافرەت ئەگەر هاتوو لە حەیض خۆی پاک کردەوە چ دەکا ئەو شوێنی اثره یانی ئەثەری دەم شوێنی برن لە دامێنی کە خوێنەکە لەوێ دێ چ دەکاتن قوتن، لۆکە، یان قوماشێک یان کلێنسێک هەر شتێک لەو شتانە کەوا دروست خاوین بن مسک یانی جا گەر مسک هەبی وە باس دەکا دەرێ مسکی با بە مسک کا وەنیا لەسەر فەرجی خۆی دادەنێتن چونکە پێغەمبەر درودی خوای لەسەر بێ لە حەدیثێکا کە عائیشەی دایکی ئیمانداران گێڕایتەوە فەرموویتی کە لێرە باس دەکا قول قوله لسائلته عن الغسل من الحیض خذی فرصە فرصە دەرێ وەکو چ وایە وەکو پارچەیەک قطعەیەک قطعەیەک جا قوماشە لۆکەیە ئێستا تان برێن کلێنسە ها ئەو شتانەیە بەکارینا بەڵام ئەو پارچەیە فرصە من مسک با ئەو پارچە بە مسک بیتن فتطهری بها خۆتی پێ پاکەوە دەرێ شوێنەکەی ئەوە دیارە کە لەسەر دامێنی خۆی دادەنێ ئافرەت حیکمەتەکە چیە دەرێ بۆ ئەو شوێنە بخۆی بۆن خینی لێ دێتن تاوەکو ئەو بۆنەیە نەمینێتن سەیرکەن ئیسلام چەند گرنگی بە پاک و خاوێنی و بۆنی خۆش و ها بۆ شتانێک داوە وئیلا ئەگەر مسکی نەبوو دەرێ فنحوه نحوی ئەو بۆن با بۆنێک بەکار بینیتن. دەفەرمێ ئەگەر هەر بۆنیش نەبوو هەم بە ئاو خاوێنی کاتەوە و دروستە. ئینسا ئینجا دەفەرمێ ولا یسن تجدیده غسل وەکو دەست نوێژ سوننەت نییە نوێی کەیەوە. یعنی ئەتۆ ئێستا غوسلت لەسەر غوسلت دەرکردیا هێوارێ دەهات دە باشە با بچم غوسلی خۆم نوێ کەمەوە غوسل نوێکردنەوە نییە. ئه چونکە دەڵێ لما فیه من المشقة کاکە مەشەقەتی تێدایە وەڵی ئێستا لەوانەیە مەشەقەتەکە کەمتر بووە وەکو جاران ئاو نەبوو جێ نەبوو ها ئێستا ئاو زۆرە شوێن زۆرە ها ئێ بخلاف الوضوء بخلاف دەستنوێژ شوشتن یانی پێویست ناکات تۆ بچی غوسلی نوێ بکەیتەوە. ئینجا ویسن الا ینقص ماء الوضوء عن مد ئەو ئاوەی کە تۆ دەستنوێژی پێ دەشۆی با لە مدێک کەمتر نەبێ. مد یعنی مستێک ئەو مستە یعنی بەو مستەی دەتانی چ بکەی؟ دەستنوێژ بشۆی تەقدیریان کردیە تەقریبەن 500 غرامەک دەبی نیو لتر ئەوە لە بۆ چێ؟ لە بۆ دەستنوێژ. والغسل عن صاع ئەدی غسل صاع صاع چار مستە أربعة أمداد تقریبا دەکاتە دوو لتر. وەڵا بزانم بە دوو لتری غسلی پێ لە خودای ناکرێ. هەروەها والغسل عن صاع ئەوە ئەقل ها ولا حد له حەدیشی نییە تو برێ وڵا لە بۆ زیاتر ئەوەندە ئیسرافیش مەکە چونکە ئیسراف شتێکی یعنی باش نییە وەنیە ولا حد له لماء الوضوء والغسل بەڵام ئەگەر هاتوو باش ئەدی ئەگەر کەمتر بوو یعنی لە مدێ کەمتر بوو دەرێ فلو نقص عن ذلك وأسبغ كفى ئەگەر کەمتر بوو بەڵام دەست نوێژی تەواو شوشت بوو یعنی هیچ شوێنێک نەمابوو تەڕ نەبی دەرێ دروستە با کەمتر کەمتر لەو مدەش بیتن با غوسلەکە کەمتر لە چار مستانیش بیتن دەرێ دروستە ڕێی پێ دەدرێتن ومن به نجس یغسله نازم کاتمان مایە ئه ومن به نجس یغسله ثم یغتسل کەسێک ئەگەر هاتوو کەسێک ئەگەر هاتوو لە بەدەنی پیس پیسیەکی پێ بوو نەجس یعنی نەجیس شتێکی پیس بوو یغسله دێ دەبێ ئەو شتێک چکە پێش هەموو شتێک بشوە ثم یغتسل پاشان غوسلی لە خۆی دەردەکات ولا تکفی لهما غسلە یعنی نابێ بە یەک شوشتن هەم جەنابەتەکە و هەم لابردنی پیسیەکەش بی وکذا فی الوضوء لە وضوئیش وایە لە دەستنوێژیش ئەو دەبی پیسەکەی لاببەی ئەوجا ئاوی دەستنوێژی پێدا بکەیت. قلت ئیمامی نەوەوی دیارە ڕەئیەکی خۆی هەیە الاصح تکفیه دروستە بە ئاوی غوسلەکەی نەجاسەکەش لە بەدەنی لاببا بە ئاوی دەستنوێژەکەی ئەو عضوەی کە بڵێن شوێنێک کە پیسی لەسەرە لابباتن واللە اعلم ومن اغتسل لجنابة وجمعة کەسێک هەستا شەوی جومعە جەنابەتی کەتە سەر بۆ بەیانی جومعە بوو ئینجا ومن اغتسل ومن اغتسل لجنابة وجمعة یعنی نیەتی وایە کە جەنابەت لە خۆی دەرکا و نیەتیشی وایە چ بکا سوننەتی جومعەش غوسلی جومعەش لە خۆی دەربکا دەرێ حەسەڵە هەردووکی دەبی هەردووکی دەبیت ئەو لئەحەدیهما ئەگەر بەس نیەتی غوسل بوو بەس ئەو دەڕوا بەڵام دەتانی بە ناوی دووەم نابی لە چ نابی چ غێر وازمەکەی لەسەر لا نەکەتیە ئەتو برێ وڵا ئی دووەم ئەگەر نیەتی غوسلی جومعەی بوو باشە تو غوسلەکە نزایە لەسەرە جارێ لە خۆت دەرکە ئەوجە ئی دووەم المهم ئەگەر نیەتی هەردووشی نا ئەوە لەسەری لا دەکەویتن بەس ئەگەر نیەتی یەکی بۆ ئەو کە دەکا بەس یەکەم غوسلی جەنابەت فقط ئەوە بۆ ئەوی دروستە قلت ولو احدث ئیمامی نەوەوی دەفەرمێ ئەگەر هاتوو دەستنوێژی نەبوو دەستنوێژی شکا ثم اجنب تەمەشا دەستنوێژی نەبوو پاش تووشی جەنابەت بوو ئەو عکسه تووشی جەنابەت بوو جەنابەت تاز دەستنوێژ هەنامینێ ها ئێ دەرێ كفى الغسل على المذهب غوسلی لە خۆت دەرکرد کافیە دەستنوێژەکەش دەرچوو والله أعلم. إيه كفى الغسل على المذهب والله أعلم وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.